وەکو قوتابیەکی پەیوەندیە نێودەوڵەتیەکان کە ئێستا لە قۆناغی دووەم دەخوێنین، بەرەچاوکردنی بارودۆخی ئێستای خەڵک کە خەڵکێکی زۆر ئێستا بە ڕاتبێکی 200 هزار، 250 هزار ناتوانێت کرێیەکی خوێندن کە نزیکەی 3 ملیۆنە پێی دابین ناکرێت. ئێستا من خۆم زیاتر لە هەمووی ئەوە خەمی ئەو هاوڕیانەمە کە چەندین هاوڕێی من لەسەر کەم نەبوونی کەم نەکردنەوەی پارە وازیان لێناوە. هاوپۆلی من کە لەسەر تەختی من دادەنیشتی، لە تەنیشتی منە، لەسەر ئەوەی کە کرێی خوێندنی پێ دابین ناکرێ بەڕاستی وازی هینەوە. چەند ڕۆژە خەمی ئەو چەند هاوڕێکی تریشم کە دەبینم کەم کەم واز لەوە دەینن کەەوەش شتێکی ناخۆشە. بڵێ، هەروەکو خۆشتان دەزانن، لە ماوەی یەک دوو هەفتەی ڕابردوو ئەو داواکاریە لەلایەن قوتابیانەوە هەبوو ئاراستەی سەرۆکایەتی و بەڕێوەبەرایەتی زانکۆ کرا بۆ ئەوەی پێداچوونەوەی بکەن بەو نرخەی کە دیاری کراوە بۆ کرێی خوێندن لەو بەشانەی کە لە زانکۆی سۆراندا هەن. سەرۆکایەتی زانکۆ ئەو داواکاریەی بەهەند وەرگر و پێداچوونەوەی کرد و بەدواداچوونی کرد و سەرنجام بە سەرنجدان لە هەندێک تایبەتمەندی کە زانکۆی سۆران هەیەتی و ئەو پێداویستی و خزمەتگوزاریانەی کە پێویستە و ئەو کەرەستانەی پێویستە بۆ بەجێگەیاندنی پرۆسەی خوێندنی ئێواران، بەڕێوەبەرایەتی زانکۆ گەیشت بۆ قەناعەتەی کە بەداخەوە لە ئێستادا بە هەڵسەنگاندنی ئەو هەلومەرجە ئیمکانی ئەوەی تێدا نییە کە ئەو کرێیە کەم بکرێتەوە. بۆیە دواجار بەڕێوەبەرایەتی زانکۆ گەیشت بۆ قەناعەتەی کە بەداخەوە لەو هەلومەرجەی ئێستادا و بەو تایبەتمەندی کە زانکۆ بەو فەندەکەمەی کە هەیە هەر ئەوەندە دەتوانرێ، ئەگینا احتمالی هەیە ئەگەر بێت و کەم بکرێتەوە لەوانەیە ببێتە هۆی یەک یا لەوانەیە کۆتایی هێنان و ڕاوەستاندنی پرۆسەکە و یا ئەوەی کە لە بواری quality علمی و خزمەتگوزاری و ئەوانەوە کاریگەری negative لەسەر پرۆسەکە دابنێ.